هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کورسات نیوز و بەرنامەی چارە. زیاتر لە 70 کیلۆمەترم بڕیوە لە شاری سلێمانیەوە بۆ هاتنە خورماڵ بۆی کە لێرە قژم چاک بکەم. زۆر زۆر سپاس بۆ لای مام زاهیر، ئەو پیاوەی کە ناسراوە بە پیاوە دڵخۆشەکەی خورماڵ. ئەم ئەڵلقەیە یەکەم ئەڵلقەیە لە زەمبیلەی دووەمی بەرنامەی چارە و تایبەتە بە بێجەوی، دڵتەنگی یان خەمباری. بەڵام ئێمە هاتوینەتە لای کەسێک کە پاش زیاتر لە 90 ساڵ لە تەمەن هێشتا بەردەوامە لە کارکردن و ناسراویشە بە پیاوە دڵخۆشەکەی خورماڵ. لەگەڵمان بن بۆی کە بزانن نهێنی دڵخۆشی و لەشساغی و کامەرانی و تەمەندرێژی مام زاهیر چییە و ئەو کاتێک کە ئەو دڵتەنگە بێ چی ئەکا و بۆچی ئەم بە پیاوە دڵخۆشەکەی خورماڵ ناسراوە. هەتا ئەو کاتەیە گەڕێینەوە لاتان لەگەڵ مام زاهیر، بینەری ئەمە نیمەیش نەبن دەربارەی کاریگەری گۆڕانە هۆرمۆنیەکانی لەشی مرۆڤ و چۆن ئەم هۆرمۆنانە واکەن مرۆڤ دڵخۆش یان دڵتەنگ بێت. لەگەڵمان بن. مرۆڤ بە درێژایی ژیانی ژمارەیەک زۆر گۆڕانکاری بەسەردا دێت، لە کۆرپەلەییەوە تا کۆتا قۆناغی گەشەکردن. هەندێکیش لە مرۆڤەکان نەوەی نوێ دەخەنەوە، بەڵام ئەوەی بەرپرسە لە ڕێکخستنی هەریەکە لە هۆکارەکانی جەستە ڕژێنە خانەکانە کە بەرپرسن لە گەشەکردنی جەستە و لێدانی دڵ و کاتەکانی نووستن. بەڵام بە تەنها ڕژێنە خانەکان ئەم کارانە ناکەن، بەڵکو سێ هۆکاری تریش هەیە کە پێکەوە تەواوکەری ئەم کارەن، ئەویش ڕژێنە خانە و هۆرمۆنەکان و زیاتر لە ملیۆنەها وەرگری دەمارەخانەی بچوک. سەرەتا دەبێت بزانین کە شوێنی ئەم ڕژێنە خانانە لە کوێدایە، ئەویش سێدانیان لە نێو مێشکدایە و حەودانەی تریشدان لە بەشەکانی تری جەستەدا دابەش بوون، هەرێکەشیان تۆڕێکی چڕوپڕی خوێن و دەمارەخانەی بەدەوریدایە کە خۆراکە مادە و پڕۆتین و ڤیتامینەکان دەگەیەنێت پێیان. لەگەڵ ئەوەشدا بە شێوەیەکی گشتی هۆرمۆنەکان بە ڕێژەیەکی کەم دەدرێنە نێو سوڕی خوێنەوە. لە نێو ڕێڕەوەکانی خوێندا هەریەکە لە هۆرمۆنەکان ئامانجێکی خۆی دەپێکێت کە ئەویش گۆڕانکارییەک لە دەرەوەی جەستە یاخود ناوەوەی جەستەدا دەکات. بۆ گەشتن بە شوێن و ئامانجی دیاریکراو هۆرمۆنەکان لەلایەن وەرگری خانەکانەوە هاوکاری دەکرێن تاوەکو بگەن بەو شوێنەی کە دیاری کراوە. ئەم وەرگرانە تایبەتمەندی ناسەرەوەی جۆری هۆرمۆنەکانیان تێدایە کە جۆری دیاریکراو دەدۆزێتەوە و دەیهێنێتە نێو خانەکەوە، دواتر گۆڕانکاری جیاواز و جۆراوجۆر بەپێی جۆری هۆرمۆنەکە لە نێو خانەکەدا دروست دەکەن کە بە گەشەکردن و پوکانەوە یان گۆڕانکاری گەورەتر ڕوودەدات. ڕۆژانە و بە شێوەیەکی ڕێکخراو هەریەکە لە هۆرمۆنەکان پەیوەست دەبن بە خانەکانەوە گۆڕانکاری دروست دەکەن لە ناو و دەرەوەی جەستەدا. ئەگەر ئێمە نمونەیەک وەربگرین کە ئەویش خانەی ڕژێنی سایرۆیدە کە بەرپرسە لە دروستکردنی دوو هۆرمۆنی تر، ئەوانیش ئایرۆسایرۆین و سایرۆکسین. ئەم دوو هۆرمۆنە لە تەواوی جەستەدا بڵاو دەبێتەوە کە بەرپرسە لە بەکارهێنانی وزە لە نێو خانەکاندا لەگەڵ کاتی بەکارهێنانی وزەکەش. بەم شێوەیەش کۆنتڕۆڵی شێوازی هەناسەدان و لێدانی دڵ و پلەی گەرمای جەستە و کێشی لەش دەکات. کاری سەرەکی ڕژێنە خانەکان ڕێکخستنی کاری جەستەیە، بەڵام هەندێک نەخۆشی و سەرقاڵی و کۆمەڵگا و ڕجێمێکی زۆر و ناتەندروست دەبێتە هۆی تێکدانی کارەکانیان. بە تایبەتی نەخۆشی شەکرە دەبێتە هۆی کەمبوونەوەی دروستکردنی هۆڕمۆنی ئەنسۆلین لە پەنکریاسدا کە بەرپرسە لە تێکشکاندنی شەکر لە نێو خوێندا. نمونەیەکی تریش نەخۆشی ڕژێنی دەرەقیە یاخود غودە، کاتێک هۆڕمۆنەکە کەم بەرهەم دەهێنرێت لێدانی دڵ زیاد دەکات و خەمۆکی و بێزاری و قەڵەوی دروست دەکات. کاتێکیش ڕێژەیەکی زۆر دەردەدرێت لە خوێندا کێشی لەش بە ڕێژەیەکی زۆر دادەبەزێت، ئارەزوو بۆ خواردن کەم دەکاتەوە و کەسەکە کەمترین کات دەخەوێت و جەستەی ئارەقێکی زۆر دەردەدات. بە شێوەیەکی گشتی تێکچوونی کاری هەریەکە لە ڕژێنە خانەکان دەبێتە هۆی لەدەستدانی هاوسەنگی لە جەستەی مرۆڤدا. نهێنی دڵخۆشی بەردەوامی مام زاهیر چییە؟ نهێنی دڵخۆشی بەردەوامی من ئەوەیە کە گوێ بە هیچ نەوەستێک نادەم ناخۆشیەکان گوێ بە نەخۆشەکان نادەم. باشە بۆ نمونە جەنابت سێ جار خێزانت هەبووە تا ئێستا لە ژیاندا خێزان یەکەم عەمری خوای کردووە خێزانی دووەمە لێ جیابوویتەتەوە خێزانی ئێستا خوا بێکەوە بۆتان بێڵێ کە خێزان یەکەم عەمری خوای کرد دڵ ناخۆش بوویت یان بێتاقەت بوویت کە تووشی ناخۆشیی وا بیتەوە دیسانیشەوە والله تەڵا لەسەر قەبران قەبریان کەنەوە من بیری ژنهێنام کردووە لەو دەیە دەکام ژن بچم بۆ خوازبێنی کام ژن بالە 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 لەسەر قەبران باشە پرسیارێکی ترم هەیە لەسەر مەسلەی دڵخۆشی و تەمەندرێژی لەش ساغی تۆ جگەرە کێشان جگەرەت کێشاوە؟ جگەرم 9 ساڵ جگەرم خوا 9 ساڵ جگەرم کێشاوە 9 ساڵ وازە هێنایە سەش بەردەوام زانیم زەرەرە تەرکم دا. باشە تەرکم دا وازم هێنا دووشت دووشتم زیاد کرد لە تەرکدانی جگەرە دووشت بەڵێ یەکەم زۆر خواردن دووەم تۆزێ ئەگەر شتێک بە دڵم نەبوو تۆزێ عەسەبیەت هەیە تۆزێ تۆزە عەسەبیەت ئەگەر شتێک بە دڵ نەبوو. ئێستا چێڵی بە گەنجەکان بۆی دڵخۆش بن جگەرە بکێشن بۆی عەسەبی نەبن؟ وەڵڵاهی هەواریان لەکەم هەر خەریکم لەگەڵیان قسە ئەکەم تۆژیان دەبێ مۆژیاریان ئەکەم هەموو قسەیەکیان بۆ ئەکەم چی بکەم لەوە زیاتر. جگەرە بکێشن یان نەیکێشن؟ نەیکێشن. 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 باشە تۆ لەبەرەوەی پیاوێکی زۆر جوڵەت هەیە لەبەرەوە یەکێک لە هنیەنەکانی دڵخۆشیەکانی تۆ ئەوەیە کە جوڵەت زۆرە کە جگەرە تەرک کرد جوڵەت باشتر بوو لە جاران؟ زیاد کرد کوڕە کوڕە حەم پەکی خستبوو جگەرە کوشتبووی یەک جار وەسا بووم وەسا بووم. بەڵێ باشە یەکێ لەو شتانی کە باسە کرێ لە ڕووی زانستیەوە بۆ تەمەندرێژی بۆ دڵخۆشی مرۆڤ مەسەلەی پەیوەندی کۆمەڵایەتیە بوونی ژنە ژنی باشە ئەولای باشە هاوڕێی باشە تۆ ئەمان چۆنە لە ژیانتا؟ وەڵڵاهی ئەبێ خێزانت باش بێت خێزانت باش بێت ڕەفیقی باش ببێ دراوسێی باشت ببێ گەشت و گوزارت بێ خۆشی و بەشارەت بێ لەگەڵ دۆست و ڕەفێق و ئەحبابە زۆر زۆر باش ئەوە تر هەموو هەموو خۆشیەکە بە ئینسان هەموو هیوایەتێک. باشە سە تۆ چۆن نسیحەتی خەڵکەکەی بۆی کە هەم لەشیان ساغ بێت و ئەم ناوەشتانە زۆر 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 باشە. باشە ئەگەر من داوا لێت بکەم نسیحەتی گەنجێکی وەکو من بکەی کە من نزیکەی 6 ساڵە لە جەنابت مناڵترم پێشەوەی کەو نسیحەتەم بکەی ئەم پرسیارم زۆر گرنگە تۆ سەرتاشی لە چەندێکۆ فەرمو سەرتاشم لە 56ەوە نزیکەی 6 ساڵ زیاترەکە ئێمە ئەڵقەی ڕابردوومان تایبەت بوو بە پشت ئێشە تۆ 6 ساڵە سەرتاشی پشت ناشێ نەوەڵڵا نەبەخوا هیچ شعراتم بە ئازارێکی بەسیتیش دەکردن لە پشت ئێشە لە نەخۆشیەکانیش لەسەر حەمدی خوا یارمەتی خوای گەورە. هەستەکە هی جوڵەکەشە بێ؟ هەستەکە هی جوڵەکەشە بێ؟ هی جوڵەکەشتە. ئەوەی کە بامزایی بۆی باس کردن هەمویان بە توێژنەوەی زانستی سەلماون واتە مە جگەلەوەی کە پیاوەکە لە ئەزمونەوە قساکە پاشخانی زانستیشی هەیە پێشەوەی کە بینەوە سەر ئەم بابەتە دەڕۆینەوە بۆ سلێمانی بۆ چاوپێکەوتن لەگەڵ دکتۆر ئەفرام بۆ زانینی هۆکارە زانستیەکانی دڵتەنگی و بێجەوی. لەگەڵمان بن. باسکردن لە بێجەوی یان لە دڵتەنگی و هەروەها لە خەمۆکی بابەتێکە کە ڕەگ و ڕیشەیەکی زانستی ئێجگار وردی هەیە و پەیامێکە کە پێویستە زۆر بە وریایی و بە هێواشییەوە بیگەیەنین بە گوێی بینەرەکانمان. بە سوپاسەوە بۆ میوانی زێدە ئەزیز دکتۆر ئەفرام. خۆش بی سوپاستان ئەکەم. لە مەسەلەی بێجەوییە یان دڵتەنگی ئەمە وەکو دۆخ، حاڵەت، چۆن جیا بکەینەوە لەوەی کە ئێوە پێی ئەڵێن نەخۆشی کە بریتیە لە خەمۆکی یان ئەوەی خەڵک پێی ئەڵێ کەئابە، پێیان وایە بە فارس پێی ئەڵێن افسردگی. بەڵێ. چۆن ئەم دوانە جیا بکەینەوە لە یەکتری؟ ئێمە لە زاراوەکانی خۆمانا هەندێ جار بێجەوی بەراورد دەکەین بە دڵتەنگی، ئەگەر پشێ لە کەوانەکە ڕاست بێ بێجەوی ناوی دڵتەنگی بێ. لەم لاوە نەخۆشیمان هەیە بریتیە لە حاڵەتی خەمۆکی. بێجەوی ئەوی کەسەکە بۆ ماوەیەکی کاتی، هەندێ جار بە هۆکارێکی ئاشکرا، لە بیستنی هەواڵێکی ناخۆش، لە کێشێکی خێزانی، خوێندکارێکە نمرەیەکی کەم ئەهێنێ لە خوێندنگە، کەسێکە گرفتێکی هەیە، کەسێ پلانێکی هەیە بۆی شتێ بکا بەڵام پلانەکەی سەر ناگرێ، ئەشێ بۆ ماوەیەکی کاتی ئەم کەسە هەست بە بێتاقەتییە بکا، هەست بە دڵتەنگییە بکا، هەست بە بێجەوییە بکا، هەست بکا چێژ لە شتەکان نابینێ لەو کاتە. ئەم حاڵەتە بە پێی خودی ئەو هۆکارەی کە هەیە. ئەشێ چەند کاژێرێ تا چەند ڕۆژێ و تا هەفتەیەکیش بخایەنێ، لە زانستا ئەمە پێی ناوترێ نەخۆشی و ئەمە بە نەخۆشی دانانرێ، خوێندکارێک ئێستا ئێمە لە کاتی تاقیکردنەوەکانە ئەشێ خۆی داناوە نمرەکەی 90 بێ بەڵام 70 بێنێ، بێگومان ئەم خوێندکارە چەند ڕۆژێ بێ تاقەتە بێ، چەند ڕۆژێ بێ جەو بێ، بەس ئەمە نابێ بە نەخۆشی بڵێی دەرمانی بێ و چارەسەری بێ و ئەمە بە نەخۆشی بێ. ئەم بێجەویە لە سنووری وەڵامدانەوەی سروشتی ژیانا بێ، پێوترێ بێجەویەکی ئاسایی. چونکە کەشەکە دوای سێ ڕۆژ، دوای پێنج ڕۆژ، دوای هەفتەیەک کەسەکە باش ئەبێتەوە و بارودۆخی ئەگەڕێتەوە. هەچ کاتێ سنوورێکی دیاریکراو لە ماوە تێپەڕێنێ، لە هەمان کاتا نیشانەکانی بێجەوی لەگەڵیا هەندێ نیشانەی تر هاوتا بن بۆ ماوەیەک، ئەو کاتە کۆی نیشانەکان و ماوەکە بەم کەسە وترێت قۆناغی دڵتەنگی یان قۆناغی بێجەوی تێپەڕانووە بۆ حاڵەتێکی دەروونی کە پێوترێ خەمۆکی، لەم بارەیە کەسەکە پێویست بە یەکێ لە شێوازەکانی چارەسەرەکە کە دیسانەوە شێوازی چارەسەر دوا شێواز ڕەنگە بەکارهێنانی دەرمان بێ، چونکە کاتێ بێجەوێکە بێ بە حاڵەتی خەمۆکی بەشێکی زۆری تەنها بە ڕێنمایی گۆڕینی شێوازی ژیان یان لە ڕێی چارەسازی دەروونیەوە چارەسەر بێ، بەشە کەمەکەی ئەگاتەوە ئاستێک کە پێویستی بە پزیشکێکی دەروونی یان پێویستی بە دەرمانی دەروونی هەبێت. باشە چەنێک بمێنێتەوە لەو دڵتەنگیە و ئەو نیشانانە دەرکەوێت؟ بۆ نموونە ئەگەر ئاوەکو ڕەش و سپی جیای کەینەوە، ئەگەر دوو هەفتەی تێپەڕاند لەو دڵتەنگی و لەو بێتاقەتیە و کۆمەڵێک نیشانەی بێزاربوون لە ژیان و ئەوەی کە نایەوێت تێکەڵاوی خەڵک بێت و ئیتر نایەوێت لەگەڵ خەڵکا قسە بکات، ئیتر ئەمە یانی کاتی ئەوەیە کە بێ پزیشکی دەروونی ببینێ؟ بەڵێ. ستاندەرتە پزیشکیەکان کاتێ باس لەو حاڵەتە ئەکەن ئەڵێ ئەگەر کەسێ بۆ ماوەی دوو هەفتە و بەرەو ژوور پێنج لەم نیشانانەی هەبێ ئەتوانین بڵێین کەسە حاڵەتی خەمۆکی هەیە. نیشانەکان کە زۆر هەست دەکەم دڵم تەنگە. هەندێ جار گریانی هەیە پێوەی ناو بە ناو. سیستمی خەوی تێکەچێ. جا ئەم تێکچوونە بەشە زۆرەکەی کە خەوی لێ ناکەوێ یان خەوی پچڕ پچڕە بێ یان کە ئەخەوێ زوو زوو خەبەری ئەبێتەوە یان ئەشێ خەوی ناخۆش ببینێ. هەندێکیشیان 15% ئەشێ خەوەکەی زۆرتر بێ زیاترە خەوی لە ناو جێگا ئەمێنێتەوە. نیشانەی چوارەم ئەم کەسە ئارەزووی خواردنی کەمە بێ. 85% ی ئەوانەی خەمۆکن ئارەزووی خواردنیان کەمەکە، بەڵام لە پانزەی بە پێچەوانەوە لەو کاتەیا زیاترە خوا بە بۆچوونی خۆی بەم زۆر خۆریە کۆنترۆڵی ئەو حاڵەتی بێتاقەتیەکە. نیشانەی پێنجەم لەم کەسانەیا ئەگەر هەیە تەرکیزی کەم بێتەوە، هەندێ جار شتی بیرەچێ هەست دەکەم وەکو جاران وریا نیم لە شتەکانا. ئارەزووی چالاکی نامەنێ، ئەو چالاکیە چ کەسێ بێ ئەگەر خانمێکی ماڵەوەیە وەکو جاران ئارەزووی نابێ ماڵەکەی پاکاتەوە، دەفرەکان بشوا، خواردن لێنێ بایەخ با بە مناڵ. ئەگەر فەرمانبەرێکە وەکو جاران ئارەزووی نابێ کارو چالاکی فەرمانگەکەی بکا. ئەگەر خوێندکارێکە ئارەزووی خوێندنەکەی نابێ وەکو جاران. نیشانەیەکی تر لەوانە ئەم کەسە زوو هەڵئەچێ واتە مەزاجی زوو زوو یاریەکا. ئەشێ زوو توڕە بێ. لە کاتی توڕە بوونا ئەشێ بەس تەنها ناڕەزای بێت و شوێنەکە بەجێ بێڵێ. هەندێ جار ئەشێ ئەم توڕە بوونە وا لەم کەسە بکا زارەوەیەکی نەشیاو بەکار بێنێ. یان دەنگ منیش ئەڵێم توڕە بوون پێنج ئاستی هەیە. ئەشێ تۆ بەس بێدەنگ بی و شوێنەکە بەجێ بێڵی. ئەشێ تۆ کە توڕابی ببورە تەنها دەنگێ بەرزەکەیتەوە. بەڵام مەبەستت قسەکردنی بەڵس تەنها هاوارێکی، قیژەیەکی. ئەی خۆت بەتاڵە کرد. بەڵێ بەس خۆ ئەشێ لەم قۆناغە تێپەڕی بگەیتەوەی زاراوەیەکی نەشیاو بەکار بێنی. یانی بەرامبەر بەو کەسە، بەرامبەر بەو شتێک کە وات لێکا توڕابێ، هەندێ قسە بڵێی، قسەکان دروست نەبێ و کەسە بێزار بکەی بە قسەکان. ئەشێ کەسەکە لە ئاستی دەنگا نەمێنێ. بە کردەوە زیانێ بەو شوێنە بگەێنێ. پەرداخێ ئەشکێنێ، پەنجەرەی ئەشکێنێ، شتێ ئەدڕێنێ، زەرەرێکەیە. شێ کەسەکە لە چوارەمیشا نەمێنێ. بکاتە قۆناغی پێنجەم، زیان بە کەسەکان بگەێنێ بە شێوەیەکی ڕاستەوخۆ. بە تایبەتی ئەگەر بزانێ بەسەر کەسەکانا زاڵە بێ. هاوسەرەکە لە خێزانەکەی ئەیە، ئازارێ، بۆکسێ، پیاکێشانێ، زلێ، دایکێکە لە مناڵەکانی ئەیە. بەڵام پێشتر ڕەنگە دایکە ئەقیژێنێ بەسەر مناڵەکەشا، مناڵەکە هەر واز ناهێنێ، هەر توڕەیەکا بەو کرداری. بۆیەشە یەکێ لەم نیشانانەی هەبێ لەم پێنجەی کەوتم لە توڕەی هەچ کامێکیان بێ هەر بە نیشانەیەک بۆ حاڵەتی خەمۆکیەکە دائەنرێ. ئەم کەسە چالاکی کۆمەڵایەتی کەمە بێ. وەکو جاران ئارەزووی چوونە دەرەوە و گەڕان و برادەر و تاقەتی میوان و خزم و کەسوکار و شتی نابێ. بایەخدانی کەسیەتی کەمە بێتەوە. وەکو جاران ئارەزووی خۆ گۆڕین، خۆ جوان کردن بایەخی نامێنێ. لەگەڵیشا ئەم کەسە ئەشێ هەندێ نیشانەی جەستەیی کەی هەبێ. لە خانمانا سوڕی مانگانەی تێکەچێ. پاش و پێشەکەوێ. ئازارێ بێ لە کاتی سوڕەکە. ڕێژەی خوێنی کەمە بێتەوە. ئەشێ لە هەردوو ڕەگەزا ئارەزووی جنسی کەم بێتەوە، زۆر ئارەزووی بۆ کاری جنسی ناڕوا. ئەمانە بریتیە لەو هەشت نیوە نیشانەی کە هەیە. نیشانەیەک ترێ کە لە هەر هەمووی گرنگترە لەمانە، چونکە هەچ کامێک لەمانەی هەبێ نەخۆش ئەشێ ئەگەر هەفتەیە دوو هەفتە سێ هەفتەش وابێ پزیشک پێشی نەزانێ لێشی نەپرسێ ئەشێ زۆر گرفت نەبێ. بەڵام ئەوەی کە لە هەر هەمووی گرنگترە کە من خۆشدا هەست بە بێزاریەکەی ئەگەی توێ کە بڵێی خۆزگە بمرم یانی وات لێ بێ چێژ لە ژیان نەبینی. ئەگەر نەخۆش ئەمەی هەبێ ئەم نیشانەی لەوانەکە لە هەمووی گرنگترە چون ئەشێ نەخۆش لەگەڵ ئەمە بیری خۆکوژی هەبێ باش. بڵێ پلانم هەیە ئەمەوێ خۆم بکوژم ئەشێ بەس بە دەرمانێک تۆ زیان بە خۆی بگەیەنێ ئەگەر نەخۆشێ پێنج دانە لەمانەی کە من باسم کرد. هەر لە مەسەلەی دڵتەنگیەکەوە بۆ خەو، بۆ خواردن، بۆ بیرچوونەوە، بۆ پەیوەندی کۆمەڵایەتی، بۆ توڕەبوون، بۆ بیری خۆکوژی، بۆ کەمبوونەوەی ئارەزووی جنسی، لەم نۆ نیشانەی کە ئەڵێم پێنج و بەرەو ژوور هەیە بۆ ماوەی دوو هەفتە لە زانستی بەس بەسەر نەخۆشی خەمۆکی هەیە پێویست بەوەکا بە شوێن چارەسەرا بگەڕێ. جا ئەوە لە داهاتووش ئەیش لەسەر خەمۆکی کەین جارێکی تر. بەڵام ئەگەر بە کورتی بچینە ناو ئەو بابەتەوە لە مەسەلەی دڵتەنگی و لە مەسەلەی خەمۆکیشا ئەگەر هاوڵاتیەک بۆ نمونە حەزی خۆکوژی هەبوو گەر تەعبیرەکە دروست بێ کە حەزی خۆکوژی پێ ئەڵێن یان دڵتەنگیەکەی کەوا بوو کە ئیتر پێویست بە بینینی پزیشک بکا و نەتوانێ بێتە عیادە خزمەتگوزاری حکوومی هەیە لە خەستەخانەکانی ئێمە بۆ مەبەستە؟ بەڵێ ئێمە گەر باسی شاری سلێمانی بکەم یان هەموو کوردستانت بۆ باس بکەم زیاتر کامیت بە دڵە؟ لە هەردووکیان ئێمە لە هەموو کوردستان بینەرمان هەیە. بڵێ من لە سلێمانی چم بەڵام بۆ هەموو کوردستان ئێمە لە زۆربەی شارەکانا ڕاوێژکاری دەروونی هەیە بەیانیان تاوەکو نیوەڕۆ لە زۆربەی ڕۆژەکانی هەفتەیا هەیە نەخۆش توانی سەردانی ئەو بنکانە بکات کە پزیشکی دەروونی لێ ئەیبینێ بەبێ بەرامبەر لە هەمان کاتا لە دوانیوەڕوان و هەتا ڕۆژی دواتر هەمیشە بەشی دەروونی پزیشکێکی پلەبەندی باڵا یان خوێندنی بۆرد لەو شوێنەیا خەفەرە، واتە ئەگەر کەسێ پێویست بکا هەچ کاتێکی شەو بچێ نەخۆشخانە پزیشکی لێ ئەم کەسە ببینێ. یەعنی وەکو چۆن ئەچێ بۆ تەواری بۆ بریناریەک بڕینێ شکانێ ئاوا توانێ بۆ دەروونیش بڕوا. ئەگەر بۆ ئەوەش کە بچێتە تەوارێکە پێویست بە پزیشکی دەروونی بکا ڕاستەوخۆ ئەنێ بڕۆنە پزیشکی دەروونی با بێ بیبینێ. ئەگەر ئەمە نەبێ هەر لە کوردستانا دەیەها ڕێکخراو هەیە کە خزمەتگوزاری بواری دەروونی پێشکەش ئەکا. ئەم ڕێکخراوانە بەشێکی زۆری لە هەشتی بەیانی تا چواری ئێوارە هەیە. هەچ کاتێ نەخۆشی بچێ وەلای ئەم ڕێکخراوانە هەم لەوێ ستافی پێویستیان هەیە وەکو توێژەری کۆمەڵایەتی و دەروونی کە بیبینێ، هەندێک لەم ڕێکخراوان دکتۆر لەگەڵیانا ئیشەکات، دکتۆرەکە لەوێ نەخۆشەکەیان بۆ بینێ. ئەوەی کە دکتۆری نەبێ بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵ دکتۆرێکا ڕێککەوتنێکی هەیە کە ئەڵێ نەخۆشەکەت بۆ نێرم بۆم ببینە، واتە مەرج نیە دکتۆرەکە لەو سەنتەرەیەوە ئیش بکا، بەڵام کە زەروور بێ توێژەرەکە خۆیشی ئەیهێنێ. بەشێکی زۆری ئەمانەش هیچ پارەیەکی تێناچێ، یانی بینینی نەخۆشەکە لە ڕێکخراوەکە، گواستنەوەی بۆ لای دکتۆر، بلیتی دکتۆرەکە، دەرمانەکە هەمووی بە خۆڕایی. من باسی سلێمانی ئەکەم زیاتر لە ڕێکخراوێک هەم ئیشە ئەکا. لە نەخۆشخانەش هەر بە هەمان شێوە بینینی دکتۆر، بینین، بەکارهێنانی دەرمانەکان هەمووی بەبێ بەرامبەرە. جا ئەوەی کە پەیامەکەیە ئەلێرەیە ئەوەیە کە ئێمە بە هاوڵاتیانی خۆمان بڵێین لە کاتی دڵتەنگی زۆرە، لە کاتی خەمۆکی زۆرە یارمەتی بەردەستە. ئەتوانن ئەگەر یارمەتی لە کەسوکاری خۆشتان وەرناگرن لە نزیکەکانی خۆتان ئەتوان یارمەتی لە کەسە professional ەکان وەرگرن کە هەم لە خەستەخانە حکومیەکانە هەم لە شوێنە ئەهلیەکانە ئەو بەڕێزانەی کە توانای شوێنی ئەهلیان نیە ئەوەتا وەک جەنابی دکتۆر ئاماژەی پێدا کە زیاد لە ڕێکخراوێک کە هاوکاری و یارمەتی دەروونی پێشکەش ئەکەن بە بێ بەرامبەر. دکتۆر جا لەرێک پرسیارم هەیە لە مەسەلەی بەتایبەتی بێجەویە و کەمێکیش لە خەمۆکیە چونکە خەمۆکی ئیتر بابەتەکە زۆر قوڵ ئەکاتەوە و ئەچین ئەو بۆ ئەڵقەی تر هەڵیەگرین لە مەسەلەی بێجەوی و دڵتەنگیە مەسەلەی خود ڕاهێنان و پەرەپێیان بە خود و ئەوەی کە پێڵێن self motivation بە زمانی ئینگلیزی لە ڕووی زانستیەوە ڕاستە ئەکرێ یاریدەدەر بێ؟ بەڵێ بێگومان هەمیشە ئەو کەسانەی کە خۆیان ڕائەهێنن پێشێ بگەنە ئاستی نەخۆشی وەکو ستایلی ژیانیان هەندێ چالاکی بۆ خۆی دانێ ئەگەری توشبوونی بە بێجەوی و بە نەخۆشیەکانی کەش هەمووی زۆر زۆر کەمترە وەک لە کەسێ کە فێر نیە چێژ لە ژیانی خۆی ببینێ. هەندێک کاری زۆر ئاسان هەیە کە بریتیە لە خود ڕاهێنان و خود گەشە پێدان. بۆ مەبەستە ئەچینە لای بەڕێزێک بۆی کە فێری هەندێک ڕاهێنانی دەروونی خۆییتان بکا کە بەبێ هاوکاری کەس لەبانی زوو قەڵسن لە خەو دەتوان چی بکەن بۆی ئەو ڕۆژەتان بە خۆشی و شادومانی دەست پێ بکا بۆی کە خۆتان پەیامی ئەرێنی بە خۆتان بەن. پاشەوە گەڕێنەوە لاتان. هەموو یەکێک لە ئێمە هەمیشە لە نێوان دوو جۆر پەیوەندیدایە، پەیوەندیەک لەگەڵ خۆید و پەیوەندیەک لەگەڵ دنیای دەرەوەی خۆیدا. هەرکام لەم جۆرە پەیوەندیانەش دوو جۆر پەیوەندین، یەکێکیان ئەرێنیە یەکیان نەرێنیە. پەیوەندیمان لەگەڵ دنیای دەرەوەمانە لەم سەردەمەدا لەم دنیای تەکنەلۆژیای زانیاری و تۆڕە کۆمەڵاتیانەدا بەڕاستی هەروا ئاسان نییە نەکەوینە ژێر کاریگەری ئەو پەیامە خراپانەی کە ڕۆژانە وەکو ژەهر دەرخواردمان ئەدرێ. هەواڵی خراپ، دڵتەنگکەر، بێئومێدکەر، ئەو پەیامانەی کە وەکو ژەهرێک ئەگەر بیکەیتە پەرداخی ئاوە ئینسانێک دەکوژێ، بەڵام دەرخواردی ئێمە دەدرێ و ژیانمان بەرەو وێرانە دەبات. ئەزانی چۆن بەرەو وێرانەمان ئەبات؟ بەوەی کە شەو خەومان لێ ناکەوێت، بەوەی بەیانی تاقەتی هەستانمان نییە، بە کورت و موختەسەری بڵێم ژیانمان بە هەدەر دەدات. پەیوەندیەکانیش لەگەڵ خۆماندا وامان لێهاتووە زۆر جار پەیوەندیەکانی دەرەوە وای لێکردوین خۆمان بە مرۆڤێکی بەبەخت دەزانین، خۆمان بە مرۆڤێکی شکستخواردوو دەزانین، پێمان وایە لە سەردەمێکا ژیاوین و لەدایک بووین ئەم سەردەمە وێرانەیە کە هیچ ئومێدێکی تێدا نییە. لە کاتێکا لە هەموو سەردەمەکانی دنیادا شەڕ و وێرانەکان هەر هەن، بەڵام مرۆڤەکانیش توانیویانە لەناو ئەو وێرانەدا ببنە چرایەکی ڕۆشن و ئومێدێک چ بۆ خۆیان و چ بۆ ئەوانی تر. من لێرەوە ئەمەوێ ئەوەتان پێ بڵێم ئەگەر تۆ پێت ناخۆشە هەواڵێکی ناخۆش و قسەیەکی ناخۆشت بنێ ئەگەر تۆ پێت ناخۆشە پێت بڵێن تۆ مرۆڤێکی شکست خواردووی تۆ مرۆڤێکی ناشرینی تۆ هیچە بێ هیچ نابێ بێگومان پێت ناخۆشە بەڵام ئەوە خراپە کە خۆمان بە خۆمان بڵین ئەزانی زۆرێک لەو خەڵکانە ڕۆژانە و پەیامانە بەخۆی دەڵێت بەوەی بێ هیوایە خۆی خاو دەکاتەوە بەس بیری لای شتە خراپەکانە بەس بیری لای وێرانەکانە هەستەکا هیچی بۆ نەکراوە سیستەمی خەوی تێکچووە سیستەمی خۆراکی تێکچووە دەرەنجام ئەزانی چی تێکچووە هۆرمۆنەکانی تێکچووە هۆرمۆنەکانی بەختەوەری تێکچووە ئەو هۆرمانانەی کە وا دەکەن مرۆڤ بە بەختەوەری بژی. مەهێڵە و لێشاوی ڤایرۆسانە کارت لێ بکا و ڕۆژانە پەیامی خراپ بە هاردەکەت بدرێ و تۆش خاو بیتەوە وەک چۆن کۆمپیوتەرەکەت خاو دەبێتەوە وەڕس دەبی. ئەی ئەزانی تۆ خۆت لە کۆمپیوتەرەکەت زۆرجار خراپتر خاو دەبیتەوە؟ بەڵێ بۆیە ئەنتی ڤایرۆسێک بە خۆت بدە بەچی؟ بەوەی کە بەیانیان بەیانیان بەخەبەر دێیت بزانە خەڵکێکی تر هەیە بۆ هەمیشە نووستووە و بەخەبەر نەهاتووە لە ئەم ساڵدا کە ساڵێکی نوێیە فرسەتت هەبوو تۆ 2019 ببینی دەیا کەس بە خەونی جوانەوە نەیانتوانی 2019 ببینن تۆ خەونەکانت دەتوانی بەردەوام بکەیت منیش دەتوانم لەگەڵ تۆدا خەونەکانم بەردەوام کەم بەوەی باوەڕم بەوە هەیە ژیان هەلی پێبەخشیوم ئەمڕۆ باشترم لە دوێنێ، ئەمڕۆ ئەزموونێکی زیاترم هەیە لەناو جێگە دێمە دەرێ، بە ئومێدێکی زیاترەوە لەناو گوڵ و گوڵزاری وڵاتەکەم و شارەکەمدا دێمە دەرێ. ئەگەرچی دنیا وێرانەش بێ، بەڵام ئەزانی نەمامەکان هێشتا بە پێوەن، گوڵەکان هێشتا هەناسە ئەدەن بۆی من و تۆ هەناسەکانمان خاوێن کەینەوە. ئەزانی ئەم گوڵانە مرۆڤێک دەیڕوێنێ، مرۆڤێک ڕواندوویەتی. من و تۆش دەتوانین خۆمان لە گوڵێ گەشاوەتر کەین، بەوەی پەیامی ئەرێنی بە خۆمان بدەین، بەوەی بیر لە شتی باش کەینەوە. بەوەی خۆمان بە بەدبەخت نەزانین، بەوەی وا نەزانین هەموو شتێک لە دژی ئێمە ئەسوڕێ، بە پێچەوانەوە، ژیان بە فرسەت و بە هەلی ئێوە دەسوڕێ، بە مەرجێ تۆ بتوانی تەرکیزت لەسەر هەلەکانت بێ. یەکەمین شت تەرکیزت لەسەر هەلەکانت ئەوەیە تەرکیزت لەسەر خۆت بێ، پەیامی باش بۆ خۆت بنێرە، ڕۆژێکی باش دەست پێ بکە، وەرزش لە بیر نەکەی. وەرزش یەکەمین بەرنامەی ڕێکخستنەوەی هۆرمۆنەکانە کە کە تەنها ناوم هێنا وتم هۆرمۆن بەڵام زیاد لە هۆرمۆنێک هەیە پەیوەستە بە بەختەوەری تۆوە ئەویش پەیوەستە بە بیرکردنەوە و بڕواکانی تۆوە سێشت ژیانی ئێمە پێوەی بەسراوە بیرکردنەوەمان ڕفتارمان ڕفتارمان ینی قسەکردنمان ینی قسەکردنمان لەگەڵ خۆمان و لەگەڵ دەوروبەر لەگەڵ هەستمان تۆ بە ئاسانی ناتوانانی بیرکردنەوەت گۆڕی بەڵام زۆر بە ئاسانی دەتوانی قسەکانت بگۆڕی لەم دەقەوە بە خۆت پەیامێکی باش بدە سڵاوێ لە خۆت کە دڵێکی خۆش و ڕوویەکی خۆش بەرامبەر بە خۆت، هەروەک چۆن لەبەر ئاوێنەیەکا دەوەستی، بە ڕوویەکی گەشەوە بەرامبەر خۆت بوەستە. ئێمە زۆر بە ئاسانی دەتوانین وشەکان بگۆڕین، زۆر بە ئاسانی بە کەسێک دەتوانی بڵێی جوانی، دەشتوانی بڵێی ناشیرینی، ڕاستی لەگەڵا نەکەیت. دە باشە پەیامە باشەکان و ڕاستیەکان و چاکەکان بەرامبەر بە خۆت بڵێ، وردە وردە ڕەنگی ئەو وشانە دەگرین، هەروەک چۆن مرۆڤێک پێی دەڵێن تۆ ناشیرینی وردە وردە لە دڵیا وێنەی ناشیرین لە ناخی خۆیا دروست دەکات. وێنەی زیهنی خۆی لەسەر خۆی دەبێتە مرۆڤێکی ناشرین لە فلیم کارتۆن ئاوەتان بینیوە ئەڵێ تۆ مراوی ناشرین ناشرینەکەی تۆ حەز ناحەز و ناشرینی ئەمە وێنەیەکی سادەیە بۆی بە ئاسانی لێی تێبگەین بۆیە دەتوانین لە ڕێی زمانمانەوە ژیان بگۆڕین چونکە زمان کاریگەری گەورەی لەسەر بیرکردنەوەکانمان هەیە لەسەر هەستمان هەیە هەمومان دەمانەوێت هەستێکی باشمان بەرامبەر بە خۆمان و دەوروبەرمان هەبێ بۆیە پێویستەکە زمانمان باش بگەڕێ لە بەرامبەر خۆماندا و هەرگیز ئامادە نەبین ڕێگە بدەین بەوانەی زمانیان خراپ دەگەڕێ و پەیامی خراپ بە مێشکمان دەدەن و وامان لێ دەکەن خاومان دەکەنەوە بێ هیوامان دەکەن. تۆ هیوات بە خۆت هەبێ ئەبیتە ئەو موگناتیسەی هەموو کارە ئیجابیەکان بەرەو لای خۆت ڕادەکێشی. هاتینەوە خزمەتتان. دکتۆر بە شێوەیەکی گشتی خەمۆکی واز دەبێنە، دڵتەنگی، بێتاقەتی، بێجەوی، پێویستی بۆ وەرگرتنی دەرمان هەیە یان بە شێوەیەکی گشتی بەس بە گۆڕینی ستایلی ژیان و ئەمانە ئەکرێ کەسەکە باش بێ دڵتەنگیەکە بەری با؟ بەسەرچاو. بۆ ئەوەی بۆت ئاسانتر کەم هیچ بێجەویەک پێویستی بە دەرمان نیە. تەنانەت خەمۆکیش سێ جۆری هەیە، جۆری ئاسان، مامناوەند، توند، جۆری ئاسانەکەی بە هیچ جۆرێ دەرمانی ناوێ، تەنها کەسەکە بە هەندێ بایەخدانی خودی، بە هەندێ ڕێنمایی چاکەبێ. تەنانەت جۆری ناوەندیشیان کەسەکە ئیختیارەکەی ئەڵێ ئەتەوێ ڕێنمایی وەرگری یان دەرمان. واتە تەنانەت خودی خەمۆکیش ئەگەر بیکەی بە سێ بەشەوە نیوەی حاڵەتەکان بەرەو ژووری پێویستی بە پزیشکی چارەسەری نەخۆشیە دەروونیەکان و دەرمان نیە تەنها بە بایەخدانی خودی بۆی کەوا کەسەکە بایەخ با بە خۆی هەندێ چالاکی هەبێ بەوە چاکە بێ بۆیە گەر پێم بڵێی تەنها بێ جەوی و دڵتەنگی دەرمانیە ئەڵێم نەک بێ جەوی هیچ جۆرە دەرمانێکی ناوێ خودی خەمۆکیش خەمۆکی ئاسان و مامناوەند ئاسانە و هەر ناوێ بە هیچ جۆرێ مامناوەند لە سا پەنجای دەرمانی و لە سا پەنجای دەرمانی ناوێ تەنها بە ڕاهێنان چاکە بێ و نمونەی ئەمانەش نەک یەک و دوو دەیەها و سەدەهامان لە کە خەمۆکی مامناوەند پێی نیشانەکان گەشتۆتە ئاستی خەمۆکی مامناوەند بە چوار بۆ شەش جەلسە ئەم کەسە سوودی بینیوە لە ماونێکە چاک بۆتەوە نەخۆشیەکەی نەماوە. یەکێ لەو دەرمانانی کە دەرمانانەی کە ئاسانە و بەردەستە و لە هەموو دوکانێک ئەیکڕی جگەرەیە. بەڵێ. ئەکرێ جگەرە یارمەتی با لە دڵتەنگیا؟ لە ڕووی زانستیشەوە. بەڵێ. هەندێ مادە هەیە لە جگەرە وا لەم کەسە ئەکات کە هەندێ پێکهاتەی مێشکی زیا بکات. بەڵێ بەڵێ. لەو کاتەی هەندێ نیشانەی دیار نەمێنێ. بەڵام لە ڕووی زانست ئەو نایە بە موبەررێ بۆ جگەرە کێشان. چونکە بۆ زۆر ڕێگەی دروستتر هەیە لەوە. ئێمە لە زانستا کاتێک کەسێ تووشی فشار، تووشی خەمۆکی، تووشی. بێجەوی ئەبێ ڵێن خۆگونجاندنی دروست و نادروستێ. دروستەکان ئەو شتانەیە کە تۆ لە ڕووی تەندروستیەوە سوودی لێ بینی. وەکو لە سەرەتاوە وتمان و ڕەنگە هەندێ بەڕێزێکیش باسی کردووە کە بڵێن وەرزش کردنە، چوونە دەرەوێ، گەڕانە، چالاکی کۆمەڵایەتیە، خوێندنەوە ئەمە تۆ جگە لە نیشانەکان نامەنێ، جەوەکەشت خۆش ئەبێ و هەندێ لە ڕووی دەروونی و کەسیاتیەوە پێی پێ ئەگەی. خۆگونجاندنی نادروست بریتیە لە چی؟ پەنابردنە بەر هەندێ شت کە زیان بە تەندروستیت ئەگەیەنێ. ڕەنگە بۆ ئەمەیان سوودێکی هەبێ. بەڵام لە هەمان کاتا جگەرە دەیەها زیانی کەی هەیە. ئەشێ کەسەکە مەشروب بخوا هەمان شتە هەندێ سوودە ڕۆ هەندێ زەرەری هەیە. ئەشێ کەسەکە گۆشەگیرە بێ لە ماڵە دانیشێ ئەم خۆگونجاندنی هەڵەیە. دانیشێ تەنها ئەخەوێ ئەمە خۆی ئەگونجێ بەڵام ئەمە خۆی هەڵەیە چونکە بۆ تۆ تەنها بخەوی ڕۆژی 17 18 کاژێر لە کار و شتەکانت دائەبڕێ. بۆیە کەسەکە ئەگەر بڵێین تەشجیع بکەین بۆ خواردنەکە نا بەڵام لە ڕووی زانستەوە ڕۆڵی هەیە بەڵام پێوترێ خۆگونجاندنێکی نادروست چونکە لەبری ئەوەی بەدیلی ئەمەمان هەیە. کە زۆر شتی باش و زۆر شتی دروستترە کە خەڵکی ئەتوانێت پەنا بەرێتە بەری. کەواتە وەکو کەسێکی زانستی، وەکو پزیشکێکیش ئەڵێی کە جگەرەکێشان و خواردنەوەی ئەلکهولیش دەکرێ خۆ بگونجێنێ لەگەڵ بابەتی دڵتەنگیەکە، دەکرێ مرۆڤ تا ڕادەیەک دڵخۆش بکا بەڵام خۆگونجاندنێکی نادروستە و مەیکە. تەواوە؟ باشە. ئەی ڕاهێنانەکانی هەناسەدان؟ ئەوەی کە بەتایبەتی ئەو خەڵکەی کە کە یۆگا ئەکات و ئەمانە. لە بری جگەرە کێشان و ئەلکهول خواردنەوە دەکرێ هەمان کاری ئەوان بکات بەڵام کارێکی سوود بەخشیش بێ؟ هەمان کاری ئەوان ئەکات و سوودی هەیە و بەڵام بە مەرجێ زۆر کەس تەنها ڕاهێنانی هەناسە ئەکا هەندێ کەس قۆناغی دووەمیش ئەکا پێوترێ meditation بەڵێ. لەگەڵیا تەئەمولیش ئەکا بەڵێ. ئەوانەی کە فێرەبن ئەو دوانە بەیەکەوە ئەکەن زۆر زۆر سوودی زیاترە لەو کەسەی کە تەنها هەناسەکە ئەکا. باشە. تەبعەن ڕەنگە لە بەرنامەکەی بەڕێزتا باسی هەناسەکەی تیا بێ کە چۆنە کە ڕەنگە پێویست نەکا من ئێستا لێرە بیکەم وەکوو دیمەنێ. بەڵێ. بەڵام ئەو کەسەی کە هەناسەکە ئەیا گرنگە بزانێ بە شێوە زانستیەکەی هەناسەکە بات کە من هەمیشە ئەڵێم هەوڵ با زیاتر سنگی نەجوڵێنێ زیاتر سکی بجوڵێت و لە هەمان کاتا ماوەی وەرگرتنەکە زیاتر بێ لە ماوەی دانەوەکە. ئەتوانێ لەگەڵیشا کاتێ ئەم هەناسەیە ئەگەر بۆی بگونجێ لە شوێنێکی هێمنا بێ چاوی بنوقێنێ لەگەڵیا هەندێ دیمەنی جوان بێنێتە بیر خۆی. هەموو کەسێ لە ژیانیا کۆمەڵێ قۆناغی خۆش هەیە، کەس نیە هەموو ژیانی ڕەشبینی بێ، ئیتر ئەم کەسە قۆناغە خۆشەکەی کاتی شوکردنێتی، کاتی ئاهەنگێکە، کاتێکە نمرەیەکی بەرزی بەدەست هێناوە، کاتێک هەواڵێکی خۆشی پێ گەشتوە، کاتی سەیرانێکە، کەس نیە هەموو ژیانی هیچ شتێکی خۆشی تیا نەبێ. کاتێ تۆ ئەم خەیاڵە خۆشە ئەخەیتە مێشکی خۆت، تۆ وا لە مێشکت ئەکەی ناوچە خۆشەکان چالاک ببن. کە تۆ چالاکت کرد ئەو خانانە، هەندێ خانەکی پێوە چالاک ئەبێ، چونکە مرۆڤ لە کاتێکا تووشی بێجەوی ئەبێ، ئەو خانانەی مێشکی چالاک ئەبن کە بیرەوەریە ناخۆشیەکانی تیا. ئەگەر نموونەیەکی خێرات پێ بڵێم، ئەگەر من و تۆ لە ژیانمانا دە جار یەکمان دیبێ، هەشت جاری بیرەوەری خۆش بێ، دوو جاری بیرەوەری ناخۆش بێ، من ئەگەر لە کاتی بێجەویا تۆ ببینم، دوانەکەم بیریە، چونکە ئەم دوانە لەم شوێنەیا خزم بووە کە ئێستا من چالاکیەکانی من بیرەوەریە ناخۆشەکانە. من ئەگەر توانیم بەو خەیاڵ کردنەوەی بیرەوەریە خۆشەکانی خۆم چالاک کەم، واتە کاتێک کە تۆش ئەبینم، ئیتر کە ئەڵێم تۆ، تۆی، ڕووداوێک هەر شتێکی ژیانمە، من ئەم ناوچەیەم چالاک کردووە. بۆیە لەگەڵیا حەوت خانەی کەش چالاک ئەبێ کە تۆ ئەبینی. بۆیە هەر بەمە کەسەکە ئەتوانێ گۆڕانکاری لە خانەکانی مێشکیا بکا. کاتێ مێشکی ئێمەش بە شێوەیەکی خۆشی و گەشبینانە بیری کردەوە، کاریگەری لەسەر هەستەکانمان ئەبێ. کاتێ هەستەکانیشمان بە شێوەیەکی خۆشی بوو، ڕەفتارەکانیشمان ڕەفتارێکی دروست ئەبێ. بۆیە ئەو سێ بازنەیە هەمیشە بەیکۆن ئەو سێ خاڵە. شێوازی بیرکردنەوەی ئێمە کاریگەری لەسەر هەستی ئێمە ئەبێ، هەستیشمان کاریگەری لەسەر ڕەفتارمان ئەبێ. جا لەبەرئەوەی کە شێوازی بیرکردنەوەی ئێمە کاریگەری لەسەر هەستمان ئەبێ و هەستمان کاریگەری لەسەر ڕەفتارمان ئەبێ و تەکنیکەکانی هەناسەدانیش یەکێکە لە بابەتانی کە دەکرێت زۆر یارمەتی مرۆڤ با. پێتان سەیر نەبێ کە نەک هەر لەبەر بێتاقەتی و بێجەوی، لەبەر ئازاری پشتیش دەکرێ یاریمەتیدەر بێ. دەگەڕێینەوە لای بەڕێز مەحموود شێرزادی ڕاهێنەری یۆگا کە ئەڵقەی پێشوو میوانی بەرنامەکە بووە بۆ ئازارەکانی پشت و ڕاهێنانەکانی یۆگا، بەڵام ئێستا ئەو باسی ڕاهێنانەکانی هەناسەدانەکە لەگەڵمان. ئەگەر تۆ لە ڕێگای مەسەلەن بۆ نمونە بوارێکی وەکو یۆگاوە کار لەسەر ئارامکردنەوەی زێهنت بکەی کار لەسەر کۆنتترۆلکردن و هاوسەنکردنەوەی شەپۆلەکانی زێهنت بکەی ئەمە وا دەکا کە لە نێوان زهنت و لە نێوان جەستەتدا هەماهەنگی و هاوسەنگی هەبێ لەو حاڵەتەدا ئەگەر تۆ تووشی بارودۆخێکی نالەباری جەستەیی بیتەوە لەشت ئامادەیە بۆ ئەوەی کە ئەو بارودۆخە تێپەڕێنێ یعنی ئەم پرۆسەی تێپەڕاندنی بارودۆخە زۆر ئانیە زۆر خێرا ڕوودەدا ئێمە ناتوانین محاسبەی بکەین بڵێن چەندە بەڵام زۆر بە خێرای ڕوودا تۆ کە مێشکت ئارام بوو سترێست نەبوو قەلەق نەبووی زۆر بە ئاسانی دەتوان جەستەت ئامادەیە بتوانێت ئەم بارودۆخە نالەبارانە تێپەڕنەوە تۆ تووشی ئینزلاق نەبی کەواتە یەکێک لە ڕیشەکانی لەش ساخی یا با بڵێم یەکێک لە ڕیشە سەرەکیەکانی لەش ساخی مێشکێکی ساخەوە مێشکێکی ئارامە مێشکێکی بێ سترێسە مێشکێک کە بتوانێت شەپۆلەکانی هاوسەنگ بن ینی وە مێشک سێ مێشک شەپۆلەکانن بەرحاڵ تۆگە بتانی شەپۆلەکان هاوسەنگ بکەیتەوە ئارامیان بکەیتەوە هەریەکەی لە شوێنی خۆی دابنیتەوە کاریگەرێکی زۆر باشی لەسەر جەستە دەبێ واتە جەستە هێز ئارامی سڵامەتی لە بەشی زۆری لە مێشک وەردەگرێ و یۆگا بەشی زۆری ئەمەت دەتوانێت لە پەنا شێوازەکانی تر بۆ دابین بکە لە یۆگادا ئێمە تەبرینی جیاجیامان هەیە بۆ مسۆگەرکردنی سڵامەتی جەستەی و سڵامەتی زێهنی بەشێک لە ڕاهێنانەکان جەستەیین کەوتونەتە بەشی هاتایۆگاوە بەشێکیان زێهنی و ڕۆحین کەوتونەتە بەشی ڕاجایۆگاوە هەندێک تکنیکی زۆر ئاسان هەن بۆی کە ئازیزان بتوانن ئاسان لە ماڵەوە ئیسیفادەی لێ بکەن کە دەتوانن ئەو شتانی باسم کرد ئەوانە تەجروبە بکەن و مسۆگەری بکەن یەکێکیان لەوانە تکنیکی هەناسەیە هەناسە هەموو کەس هەناسە هەڵدەمژێوە تکنیکێکی زۆر بەردەستە شێوازێکی زۆر لە بەردەستە تۆ لە هەر بارودۆخێکی جەستەیی دابی هەتاگەن نەتوانی جەستەت بزوڵێ هیچ ئەندامی جەستەت بزوڵێن لانی کەم دەتوانی هەناسە هەڵمژی یەکێکیان هەناسەیە هەناسە ڕیشەیە ڕیشەی شەپۆلەکانی مێشک هەناسەیە باشە یەکەم شت کە زۆر زۆر گرینگە ئازیزان دەبێت بیزانن ئەوەیە کە هەناسەی دروست بەسکە واتە دەگاتە سک سک بەرز دەکاتەوە کاتی هەناسە هەڵدەمژی دەبێت سکت بەرز کاتەوە وەکو سکی منداڵ چۆن منداڵ خۆی کە هەناسە هەڵدەمژێ سکی بەرز و نزم بەرز دەبێتەوە نزم دەبێتەوە هەناسەی دروست دەوەیە کە بەلووت بێ هەناساڵ مژین بەلووت بێ ئارام بێ درێژ و قوڵ بێ واتە سیەکان پڕکا و دواتر سک بەرزکاتەوە و لەوێشەوە بێتەوە سەرەوە دەتوانی هەم بەلوتت بیدەیتە دەرەوە لە هەندێک حاڵەتی ئەوشە ئاسایشەکە بە دەمیشت هەناسە بدەیتە دەرەوە بەڵام ئاسایی نیە بەدەم هەناسە هەڵمژی تەنیا دەبێت بە لوت هەناسە هەڵمژی بەم شێوە یەکەم شت هەناسەی سروشتی هەناسەی تەبیعی بەم شێوەیە کە قوڵ بێ درێژ بێ و سیەکان پڕکا و بکاتە سک سک بەرزکاتەوە. کاتێ تۆ هەناسەت تەبیعی دەکەیتەوە 150 سەدا شەستی ڕێگاکەت بڕیوە ینی هەناسەی تەبیعی دەبێتە هۆی ئەوە کە تۆ ئۆکسیژن بۆ هەموو خانەکانی لەشت دابین بکەی و هەموو خانەکانی لەشت بپوشێنەوە و کارکردی خۆیان بە دروستی ئەنجام بدەن و تۆ بەم شێوەیە بەشی زۆری حاڵەتە ناتەبیعی جەستەی و زێهنەکان تێدەپەڕێنی. دواتر گە بتەوێ هەناسە وەکو تکنیک بەکاربێنی وەکو شێوازێک بەکاربێنی تکنیکی زۆر ئاسان هەن ئێستێ ئێمە لە یۆگادا بەشێکمان هەیە بە ناوی پرانایاما ینی تکنیکەکانی کۆنتترۆلکردنی پرانا یا هەناسە باشە وزای حیات باشە بەڵام لەنا ئەوانەدا ئێستێ بەس باسی یەک دانیان دەکەم کە زۆر زۆر گرینگە ئەویش تکنیکی هەناسەی دڕکە پەتکە باشە مەسەلا چۆنە ئەمە ئێمە هەمومان تا ئەندازەیەک دەزانین ئاناتۆمی ئینسان چۆنە و. چ ئەندامێکمان کەوتۆتە چوەمانەوە مەسەن بۆ نمونە درکە پەت کە ئیترەوە متەخصصنی تایبەتی و بارەخوا قسەی زیاتر لەسەر دەکەن درکە پەتک کە لەم کونەی پشتە سەرەوە کە بە مێشکەوە وەصلە بە بڕبڕی پشتا دێتە خوارەوە تا نزیک کۆتایی کلێنسکە ئیدامەی هەیە باشە و هەموو ئەوەیەکی ئێمە لە ڕێگای دڕکەپەتکەوە ئەنجام دەریان ئێمە هەموو هەستێکی لە لەشمان کە مێشکمان هەستی پێدەکاوە لەوێوە بەرحاڵ وەک و جادەیەکی دوو تەرەفە داتاکان دێن و دەچن هەستەکان و حاڵتەکان دێت و دەچن هەموو لە ڕێگای درکەپەتکەوە ئەنجام دەدرێ تۆ دەتوانی بۆ نمونە دابنیشی لە شوێنێکی ئارام خۆت هێمن کەیتەوە چاوەکانت دابخەی بەم شێوەیە فقراتت ڕێک بێ پشتت ڕێک بێ دەبێت بە پشتێکی ڕێکەوە دابنیشی بە ئارامی بە ئارامی بە هەردوو کنە لوتت چاوەدێری هەناسەت دەکەی زۆر زۆر ئاسانە هەر ئێستێک کە مەسەلەن بۆ نمونە جۆر لەو قسانەیە لەگەڵەوەدا کە سەیری بەرنمەکەی دکتۆر هەڵگوردی عزیز دەکەی دەتوانی ئەم ڕاهێنانەش بکەی و باشتریش پەیامی بەرنمەکە دەتوانی وەربگری ئەویش ئەوەیە کە خۆت هێمنکەوە دەستێک کە لەسەر قەنەفەکە لار دانیشت و یا خوار دانیشتوی خۆت ڕێککەوە باشە زۆر زۆر گرنگە هەمیشە ئاگاداری فەقەراتت بی هەرگیز خواری نەکەیتەوە بەو لاولادا ئاگاداری دانیشتن و ڕێگا ڕۆشنت بی باش فەقەراتت ڕێککەوە زۆر بە هێمنی هەناسە هەڵمژە بە بڕبڕای پشتتدا بە دڕکە پەتکتدا بی بە خوارەوە وێنای بکە سەرەتاکان ئەم کارە دەبێت بە وێناکردن بە تەسەورکردن بیکەی دواتر خۆی ڕوو دەدا بە عملی باش هەناسە هەڵمژە بە هەردوو کنە لوتت بە ئارامی بە دڕکە پەتکت دابی بە خوارەوە دڕکە پەتکت وێنا بکە یەکسەر حەز بە خاوبوونەوەیەک دەکەی لە دڕکە پەتکتدا حەز بە شەپۆلەکان دەکەیت باشە لە بە شەپۆلەکانی وزەکە دەکەی لە دڕکە پەتکتدا کاتێ تۆ ئەم سیستمی دەمارە یا با بڵێم دڕکە پەتک ئەهوەن دەکەیتەوە و خاوێنی دەکەیتەوە بەشی زۆری کێشە زێهنەکان و کێشە جەستەیەکان و کێشە نەفسەکان لە خۆت دوور دەکەیتەوە و ئەوە دەبێت بە هۆی مۆزوعێکی زۆر سەرنجڕاکێشتر ئەویش ئەوەیە کە ئورەت ڕێک دەکاتەوە یعنی تۆ کاتێ دڕکە پەتکت خاوێن کەیتەوە ئورەت ڕێک دەبێتەوە ئەم هالەی کە یەک میتر و نیو بە دەوری ئینسانەوە و ئێمە دەپارێزێ لە شتی negative باشە و هۆکاری ئەوەی کە مەسەلەن بۆ نمونە خەڵک بە ئاسانی تووشی نەخۆشی جەستەیی تووشی نەخۆشی نەفسی و تووشی نەخۆشیە زێهنیەکان دەبن تێکچوونی ئەم ئورەیەیە بە ئاسانی لەوێوە شتەکان دێن داخڵی تۆ دەبن ئەوە بۆ ئەوەیە تۆ بپارێزن ئێستا تۆ سێ ئینسان بەراورد بکە دەگەڵ حیوانات حیوانات ئەوانەی کە لە ژینگەیەکی تەواو سروشتیدا دەژین ئورەکان مەزبوتە هیچ شتێک کاریان تێ ناکا وەک ئێمە نەخۆش نابن سەرێش نابن هیچ شتێک نابن بەڵام ئینسانەکان لەبەرەوەی کە ئوران تێک دەچێت بە ئاسانی هەموو شتێک کاریان تێدەکا قەڵەو و نامۆزون دەبێت لەشیان اینجا نەخۆش دەبن اینجا زهنیان پڕ دەبێت لە سترێس و قەرەباڵخی اینجا و بارودۆخی نەفسیان دەشڵەژێ و ئاگاشیان بە شێوەیەک لە ئینرژی بنەڕەتیان نییە کە پێی دەگوترێت. دووبارە هاتینەوە خزمەتتان ئینجا بۆ بابەتەی کە هەمووتان حەزتان لە باسێتی هەڵبەت ئەزانم ئەمەشتان بەلاوە زۆر گرنگە بە جێیەکە بەڵام هەمووتان مەسەلەی قەڵەوی و کێش زیاکردن و ئەمەتان زۆر بەلاوە گرنگە و ئەشزانم زۆرتان داواتان لێ کردووم کە ئیشی لەسەر بکەم ئیشی لەسەر ئەکەم بەڵام لە ڕێگاکەی ترەوە لە ئەڵقەکانی ترا ئەزانن چۆن دکتۆر ئەفرام زۆر جار قەڵەوی پێوترێ نەخۆشی سەردەم جا بۆ یەک نیاشتی تر باسمان کردووە بەردەوام لە بەرنامەکانە کە بۆ جۆری دووەمی شەکرە و بۆ بەرزە فشاری خوێن و حتا لە دوا ئەڵقەی زەمبیلەی پێشووی بەرنامەی چارەیە کە باسی پشت ئێشە بوو کە هۆکارێکی زۆر گرنگی پشت ئێشەیە حتا بۆ سوڕی مانگانە ئازارەکەی زیاکە. قەڵەوی دەکرێت بێتە هۆی دڵتەنگی نەک لەوەی کە کابرا سەیری خۆی کا ئەڵێ قەڵەوم، لەوانەیە خەڵکێکە بێت سەیرێکی خۆی کا و زۆری شانازی بە قەڵەوی خۆیەوە بکا، بەڵام لە ڕووە فسیۆلۆجی و زانستیەکەیەوە دەکرێت مرۆڤ دڵتەنگ کا؟ بەڵێ هەندێک جار زیادبوونی کێشی مرۆڤ بە یەکێ لە هۆکارەکان دائەنرێ کەوا لە مرۆڤەکان تووشی دڵتەنگی ببێ لە هەردوو ڕووەکە وەک بەڕێزت وتت هەم لەو ڕووەی کە ئەشێ خۆی کەسەکە بەشێکی زۆری ئەوەی کە کێشی زیایە ڕەنگە سیمای خۆی بە دڵ نەبێ. هەندێ جۆر وەرزش هەبێ نەتوانێ بیکا، هەندێ جۆر پۆشاک هەبێ بۆ ئەم سەردەمە نەتوانێ لەبەری بکا، هەندێ چالاکی هەبێ نەتوانێ بە ئاسانی بیکا وەکوو جاران. لە هەمان کاتیا زیادبوونی کێشی مرۆڤ وەک بەڕێزت ئەڵێی ئەگەری تووشبوون بە هەندێ حاڵەتی کە زیا ئەکا بە تایبەتی حاڵەتە جەستەیەکان. کاتێ مرۆڤ بەرەوڕووی ئەو حاڵەتانە ئەبێتەوانێ وەک بەڕێزت ئەڵێی پشت ئێشەی. ئازاری ئەژنۆ، نەخۆشی زەختە، نەخۆشی شەکرە، هەر یەکە لەمانە ئەگەری بێجەوی زیاترەکا. واتە ئەشێ بە شێوەیەکی تریش بڵێین، بە شێوەی ناڕاستەوخۆ کە بتوێ گرفتە جەستەیەکان بە هەمان شێوە ئەمەش دروست بکاتەوە. لە هەمان کات هەر خۆی زیادبوونی کێش ئەوانەی کەوا کێشیان قەڵەو لە ڕووی زانستیەوە ئەگەری تووشبوونیان بە حاڵەتی بێجەوی و تەنانەت خەمۆکیش زیاترە لەو کەسانەی کەوا کێشیان کەمترە. زۆر ڕێگا هەیە بۆ کەمکردنەوەی کێش و من ئەوانەی کە پرسیارم لێ ئەکەن، ئەوانەی کە ئەیانناسم و ئەوانەشی کە نایانناسم وەکوو پێشکەشکارێک، دوا هەڵبژاردن کە لە کاتی خۆشیا زۆر ئیشمان لەسەر کردووە، دوا هەڵبژاردن نەشتەرکاری و بەکارهێنانی دەرمانە بۆ کەمکردنەوەی کێش. باشترین ڕێگا وەرزشکردنە. جا وەرزشکردن بۆ دڵتەنگیش باشە وانیە دکتۆر؟ بۆ لەبەرئەوەی کە هۆرمۆنەکانی دڵخۆشی زیاکا. زۆر باشە. جا لەبەرئەوەی کە وەرزشکردن لە هەمان کاتا کێشتان کەمەکاتەوە، ئازاری پشتتان کەمەکاتەوە، ئازاری سوڕی مانگانە کەمەکاتەوە، حەزی خواردنتان زیا ئەکا، دڵتان خۆشەکا کە بێجەویەکەتان نەهێڵێ کە بابەتی ئەم ئەڵقەیەمانە، ئەچینە لای بەڕێزێک کە دکتۆرای هەیە لە زانستەکانی وەرزش کردنا و باسی هەنێ وەرزشتان بۆ کا کە خۆتان ئەتوان ڕۆژانە لە ماڵەوە ئەنجامی بەن، پاشەوە لەگەڵتان بەردەوام دەبین. پێشەکی ئەمەوێ ئاماژە بەوە بەم کە وەرزشکردن کاریگەریەکانی لەسەر ئەو هۆرمۆنانەی کە خۆشی بەخشن بە مرۆڤ وەکو هۆرمۆنی کۆمەڵی ئەندۆرفینەکانە کە وەرزشکردن ئەبێتە هۆکارێکی گرنگ بۆ ئەوەی کە ئەم هۆرمۆنانە بڕێژرێ لە کاتی وەرزشکردندا ئینجا گەر جۆری وەرزشەکە بەپێی تایبەتمەندی کەسەکە ئەگەر وەرزشکار بێ ئەوە وەرزشە تونگەکان لای ئەبێتە ئەوەی کە بتوانێت ئەو هۆرمۆنانە زیاتر بڕێژرێ و کەسانی کە وەرزشکار نین ڕێژەی هۆرمۆنەکان هەر ئەڕێژرێتیانە بەڵام ئەتوانم بڵێم ڕێژەکەی کەمترە بێ یاخود بە پێی ئاستی خۆی کەمترە بێت چونکە ئەو هۆرمۆنانە لە کاتی وەرزشە تونگەکانە زیاتر ئەڕێژرێ ینی وەرزشە قورسەکانە زیاتر ئەڕێژرێ باشترین کاتیش ئەتوانم بڵێم بۆ کاتی وەرزشکردن ئەمە بەپێی توێژینەوەکان دەریان خستووە کە باشترین کات بۆ وەرزشکردن بەیانیانە چونکە دە دەقەی دە خولەکی بەیانیان بارتەقای سی خولەکی ئێوارانە کە بمانەوێ وەرزش بکەین. اینجا بەیانیان لە ڕووی گەر بین باسی بکەن گرنگی بۆ لە بەیانیانە یەکەمیان وان لێ ئەکا هەست بە خۆشیەک ئەبەخشێتەوە لە بیدایەتی ڕۆژەکەتە سەرەتای ڕۆژەکە و بە وەرزش دەست پێ ئەەکەی ئەمە واو لێکە خۆشیەک ئەیا بە تەواوی ڕۆژەکە و چکە بە چالاکی دەست پێ کردووە دووهەمیان یارمەتی تەیا بۆ داهێنان چونکە تۆ بە چالاکی ڕۆژەکە و دەست پێ ئەەکەیت واو لێکە ڕۆژەکە و بیرکردنەوە و هزر و هۆش بەرەو پێشتر ئەبات و خاڵێکی کەشیان ئەوەیە کە تۆ کە بەیانیان زوو هەڵستی و هەڵستی وەرزشەکەی واو لەکە شەو زووتر خەول ینی خەوە بێ ینی وەرزشکردن و بەیانیان زوو هەستان واو لێ ئەکا شەوان زووتر بچیتە بخەویت کە ئەمە واو لێکا دوورکەویتەوە لە کەم خەوی و خەڵێکی کەشیان باشتر وایە وەرزشکردنەکان پێش نان خواردنی بەیانیان بێت و دوای نانی بەیانی بخورێت چونکە سوودی زیاتر ئەبێت و ئەتوانی لەوانەیە بتوانێت ڕێژێکی باشتریش بخۆی اینجا بۆ دەربارەی ئەو وەرزشە ئاسانانەی کە ئەتوانم بەیانیان حتا لە ژووری نووسنەکە تا بێ یاخود لە ناو ماڵەکەی خۆتا بێت چەند وەرزشێکەیە کە زۆر ئاسانە بۆ ماوەی دە دەقەی پێچێت توانی بیکەی بە یارمەتی خوێنکاری خۆمان پرژەیە لە کۆلیجی پەروەردەی وەرزشی ئێستا کە لەو چەند ڕاهێنانێک لەوانە نمایشەکەین یەکەمیان تەمارینی کشاننمان هەیە یاخود stretching پێڵێن یا تەمتەی پێڵێن کە لە ملەوە دەست پێکەین پرژەگیان یەکەمیان مل پ سانیە توانم بۆ خۆمی ببژێرم یاک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە دوانزە سیانزە چواردە پانزە. ئەمە بۆ بەشی دوای ملم بوو ئینجا بۆ پێشەوە دیسانەوە ئەبژێرم بۆ خۆم یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە دوانزە سیانزە چواردە پانزە ئینجا بۆ لاکان لای ڕاست دیسانەی بژێرمەوانە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە دوانزە سیانزە چواردە پانزە بۆ لای چەپ. ئەمەوێ ئاماژە بە شتێک بەم، ئەبێت شانم بەرز بێ، سنگم دەرپەڕانووە، نابێ بە کۆمی تەمرینەکە بکەی، ئەبێ ئاستی شان یانی لە لاوە کە سەیر دەکەن ئەبێ لەشت خەتێکی ڕێک بێت، نابێ خۆ چەمانبێتەوانێ. دەست خۆش. ئینجا ئێستا بۆ باڵەکە بە قۆڵ دیسانەوە ئەمەش بۆ ماوەی 15 سانیەیە ئەتوانم دەستم جارێک بۆ ڕووی سەرەوە جارێکیش دەستمە بۆ کەمە خوارەوانە بەس گرنگی ئەم ڕایەنانە ئەوەیە کە ئەبێ قۆڵم ئاستی شانم بێ نە ئەبێ قۆڵم زۆر دابەزان بێ نە ئەبێ قۆڵم زۆر بەرز کردبێتەوە بێ ئاستی شانم بێ و کشاننێک بم وا هەست کەم یەکێک لێرەوە ڕامەکێشێ. دەست خۆش. ئینجا بۆ پێشەوە. دیسانەوە ئەمیش ئەبێ ئاستی مەچەکم لە ئاستی شانما بێ و stretch ی پێڵین ئەبێت هەست کەم یەکێک لێرەوانێ قۆڵم ئەکشێنێ ساگەر دەست بن لە مەسڵکەکانی پرژەوانی هەستەکەی لە کشانە نایە هەمووی چکە خۆی ئەسڵەن تەمرینەکان ناوی کشانە دەست خۆش ئینجا بۆ دواوە دیسانەوە تۆزی کاوە ناچم خۆم زۆر کۆم کەمەوە بۆیە دەسم سەرخەم نە من پێویستم بەوەیە کە ماسولکەکانی پشتی قۆڵ ئیش بکە ئەمەنە 15 سانیە کافیە دەستخۆش ئینجا یەمە سەر ناوچەی کەمەر و پەلەکانی خوارەوانێ قاچمەکەمەوانێ دەستخۆش کشە چەند دەتوانم ئەنوشتێمەوانێ بەڵام نابێت ئەژنۆم بنوشتێنمەوانێ و چەند محاولە بکە ئەگەر ئەتوانی سەرەتا ئەتوانی بیبەیتە بینی قاچتەوە باشە و وردە وردە نابێت لە عینەن ڕۆژە یەکسەر قاچم هەمووی بکەمەوە بەس وردە وردە ئەتوانم قاچم بکەمەوانێ تا چەند ئەتوانی ئاستی توانای لەشی خۆت دەستخۆش ئینجا بۆ پێش و دواوە قاچم پێشەوە. ئەمەیان گرنگی ڕاهێنانەکە لەما چیە ئەم گۆشەیەی قاچ بەرە دواوە برژەگیان تۆزێ ئێ ئەمە بەرە دواوە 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 ئەم گۆشەیە ئەبێ 90 سانتیم بێ ئەمەی دواوە نابێ بنوشتێتەوانێ و محاولاکەم زەختەکەم بۆ خوارەوە stretch ی نەکەم یعنی بە کوێ بە مەسڵەکانی بەشی دواوەی قاچ بەشی پێش و دواوەی هەردوو قاچم ئێستا زیاترینیان بۆ ئەم قاچەیانە دیسانەوە 15 سانیە دەستخۆش قاچمە گۆڕم. ئەمە نانیشتێنەوە دەستخۆش ئەم گۆشەیە گرنگی زۆر زۆر بەوە ئەیرێ کە ئەم بێ ئەمە 90 سانتیم بێ دەستەکان خۆش بێ ئەمە یەکێک بوو لە ڕاهێنانەکانی پێڵین stretching اینجا دوای ئەمەی لەسەر تەمرینێکی کە پێوترێ squat squat مان بۆ بکە هەموو کەس سێزانێ squat چییە؟ دیسانەوە ئەتوانم بۆ پانزە جار بکەم پشوویەکی دە سانیەی وەرگرم و پانزەی دووهەم بکەم. دەستخۆش پشوویەک وەرەگرم ئینجا ئەتوانم پانزەی دووهەم بکەمەوانێ خۆت بۆ خۆت بژێری. دەست خۆش ئینجا دوای ئەمە ڕاهێنانی بازانمان هەیە پرشێکیان ئەوەی کە قاچمەکەم و دەستم بۆ سەرەوە بازان. دەست خۆش دیسان پ جارەکەم پشوێک وەرەگرم بۆ ماوەی دە چرکە یا پ چرکە و دیسانەوە دەست پێەکەمەوانێ پ جاری تر. دەست خۆش. ئینجا دوای ئەمە ڕاهێنانێکی کەمان هەیە ئەتوانین بڵێین ڕاهێنانی هێزە پێڵەن push up یا خۆمان لە بینی خۆمانە پێڵین شتاو کە لەسەر پژەگان دانیشە لەسەر هەردوو دەستە تۆزێ بەرە ناوتر ئێ ئەبێ دەستە دەستم کە ئەکەمەوانێ ئەم ئاستی ئێرە ئەبێ بەقەر پانی شانم بێ ئینجا لەشم ڕێک لەوانەیە ئافرەتەکان بەعزێکی بڵێ من حەزەکەم ئەژنۆم دانێم ئەمە لام قورسە بەس ئێمەم چونکە وەرزشکارە ئەتوانێ ئەگینا ئەوانی کە لە ماڵەوەن ژنی ماڵەوەنی ئەو کەسانی کە وەرزشکارنین ئەتوانن تا ئەژنۆیان دانێن سەرەتاکەی تا تۆزێ قۆڵیان بەخۆ دەبێ بەس دوایی ئەبێ ئیلا قاچ بەرزکەنەوانێ پرژەگە ئەمە ڕێک بێ ئینجا ئانیشکم ئەنوشتێنمەوە و هەڵەستم. هەموو جارێک کە دا ئەبەزێ ئانیشکی ئەنوشتێنێتەوە هەڵەستی ئەڵێم یەک ئەمە دوو ئەمە سێ پرچ ئەمە داگرە ئەمە چوار ئەمە پێنج ئەمە شەش دەستخۆش پ جارێک کەم و دیسانەوانێ بۆ ماوەی پ چرکە یاسی چرکە پشوو وەرەگرم و دیسانەوە جارێکی کە ئەیکەمەوانێ هیوادارم سوودتان لە ڕاهێنانەکان وەرگرتبێت. پەیامی کورسات نیوز بریتییە لە زۆرترین زانیاری. من لە ناو کورسات نیوز و لە پێش ئەزمموی کورسات نیوزیشە هەوڵم ماوە کە زۆرترین زانیاری بە بینەر و بیسەرانی بەرنامەکانم بگەیەنم. بۆ مەبەستە دەربارەی دڵخۆشی، دەربارەی تەمەندرێژی، دەربارەی تەندروستیەکی باش و لەشێکی ساخ گەڕانی خۆمم کرد. بە ئینتەرنێت تا گەڕام لە ڕێگەی وەک هەر کەسێک لێ ئایپاد و مۆبایلەوە چاوم بە توێژینەوەیەکی ئەمریکی کەوت کە 80 ساڵ زیاترە بەردەوامە لە ساڵی 1938ەوە تێدا زیاتر لە 2000 کەس بە بەردەوامی ماوەی دو ساڵ جارێک بە دوای تەندروستیانە ڕۆشتون و پشکنینیان بۆ کردوون بۆی کە بزانن کام لەمانە تەمەنی درێژتر و لەشی ساخترە بێت. ئەو خەڵکانی لەم توێژینەوانە بەشداریان پێک کراوە هەم لە بەشی خواری خوارەوەی کۆمەڵ کە لە بەشە زۆر زۆر هەژارەکە بوون و هەم لە بەشی سەری سەرەوە کە دەرچوانی زانکۆ بوون و تەنانەت یەکێک لەوانی کە دواجار بوو بە سەرۆکی ئەمریکا جۆن کەنەدی یەکێک لەوانی کە لەم توێژینەوە بەشداری کردووە. بارحاڵ ئەو توێژەرانە لە ماوەی ئەم 80 ساڵە چەند شتێکیان بۆ دەرکەوتووە بۆی کە مرۆڤ دڵتەنگ نەبێ بێجەو نەبێ دڵخۆش بێ لەش ساغ بێ تەمەن درێژ بێ. ئەویش ئەوەیە کە بریتییە لە جوڵەی بەردەوام، دوورکەوتنەوە لە جگەرەکێشان، دوورکەوتنەوە لە ئەلکهول یان خواردنەوە بە ڕێژەیەکی مەعقول، واتە زیادەڕەوی نەکردن لە خواردنەوەیە. بەڵام لە هەموو ئەمانە گرنگتر ئەوەی کە ئەو توێژەرەوانە پێی گەیشتوون بریتییە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان. بە مانایەکی تر نهێنی دڵخۆشی و سەرکەوتن و تەمەندرێژی مرۆڤیان گەڕانەتەوە بۆ پەیوەندی کۆمەڵایەتی کە خۆی بینێتەوە لە پەیوەندی باش لەگەڵ دایک و باوک و خوشک و برا و هاوڕێکانە. لەبەر ئەوە ئێمە یەکێک لەو بەڕێزانی کە لەم بەرنمەیەشا چاوپێکەوتمان لەگەڵ کرد کە مام زاهیر بوو لە ناوچەی خورماڵ کە پرسیارم لەویش کرد ئەویش زۆر ئاماژەی بەوادا کە پەیوەندی کۆمەڵایەتەکانی پەیوەندی کۆمەڵایەتەکانی پەیوەندی کۆمەڵایەتەکانی هەر لەو توێژنەوە کە لێرە خوێندمەوە باس لەوە کە دەڵێت تەنایی دەکرێت وەک ئەلکهول خواردنەوە وەک زیادەڕەویکردن لە ئەلکهول و وەک جگەرە کێشان مرۆڤ بکوژێت. مام زاهیر ئێستا لە پشتی کامێرەکە وەستاوە و بەردەوام سەرم بۆ لەقێنێ. ئەو بەڕێزەی کە مەڵقەی بەرنامەکە تۆمارەکە گوێنەگر لەگەڵمانە تا ئێستا ژنی نەهێناوە و مام زاهیر بەوی وت کە خەفەتی زۆر خوارد لەبەرەی تا ئێستا ئەو تەنیایە. لەبەرەی هەرگیز لە ژیانیدا تەنیا نەبووە. لەبەرئەوە ئەگەر ئەتانەوێت دڵتان خۆش بێت، تەمەنتان درێژ بێت، لەشتان ساغ بێ، پەیوەندە کۆمەڵاتیەکانتان باش بکەن، بیرتان ئەرێنی بکەن، بیر لە شتی خراپ و بیر لە شتی نەرێنی مەکەنەوە، یەکتریتان خۆش بوێت و لە کەموکوڕی یەکتری ببورن و لەگەڵ یەکتریا باشتر بن. ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بێ بە بێخەوی ئەم ئەڵقەیەمان تایبەت بە بێجەوی ئەڵقەی داهاتوومان تایبەتە بە بێخەوی بەڵام من بۆ کۆتایان بەرنمەیە دێڕێکتان بۆ هەڵبژێرم لەم کتێبە بە ناوی سێشەمان لەگەڵ مۆری کە پڕفرۆشترین یاداشتنامەی دنیاە اینجا بەرنامەکە کۆتایی پێهێنم لەم کتێبەدا کە بەسەرهاتێکی ڕاستەقینەیە مۆری ئەڵێت داواتان لێ یەکەم گرنگی بە یەکتر بدەن هەست بە ئازارەکانی یەکتر بکەن لە بەرامبەر یەکتریدا هەست بە لێپرسراوێتی بکەن دڵنیاتانەکەم ئەگەر فێری ئەو شتانم بین ئەم هەسارەیە زۆر جوانتر و زۆر خۆشتر دەبێت یان یەکتریتان خۆش بوێ یان بمرن شەوتان شاد.